ئاگاد لە مۆبایلەکەت بێ. زۆر جار ڤیدۆ و شتی خراپیەتە سەر مۆبایلەکەت جاری وایە بەدەست خۆت نییە. یوتیوبەکەی تۆ کۆمەڵێک کورتە ڤیدۆیەت کە حرامە سەیرکردنی کە باش نییە سەیرکردنی. چاوت بپارێزە. جالبەر ئەوە لەو شتانە ئاگاد لە مۆبایلەکەت بێت تۆ بە زمانی بە ڕۆژوویەوە ئەبێت تەقوات هەبێ ئەبێت تەقوای چاوت هەبێ چاوت و پارێزی لە هەموو گوناحێک کە بە چاو بیکەی. گوێمان تەقوای گوێ چیە؟ گوێمان بپارێزین لە بیستنی هەموو شتێکی خراپ. ئاگاد لێبێ لە هەر مەجلیسێکە دانیشتی باسی کەسێک کرا بە خراپە گوێی بۆ مەگرە. خۆشت هەوڵ بە گوێت لە شتی حرام نەبێ لە شتە حرامکراوەکان نەبێ گوێت لە شتی خراپ نەبێ ئەمە تەقوای گوێی پێوترێ. تەقوای زمانمان زمانمان بپارێزین زمانمان بپارێزین لە هەموو شتێکی خراپ. زمانمان بپارێزین لەوەی کە باسی هیچ کەسێ بکە بە خراپە بکەین. زمانمان بپارێزین لەو مەجلیسانەی کە دائەنیشین خەریکی قسە و باس نەبین و خەریکی باسی ئەم و ئەو نەبین. زمانمان بپارێزین لەوەی دڵی هیچ کەسێ عەزێر نەین. ئەگەر پێشتریش دڵی هەر کەسێک عەزێر داوە ئەم ڕەمەزانە فرسەتە بڕۆ داوای لێخۆشبوونی لێ بکە داوای گەرنازایی لێ بکە دوعای خێری بۆ بکە. کەواتە پاراستنی زمانمان ئەوە تەقوایە. تەقوای زمانی پێوترێ کە تۆ لە ترسی خوای گەورە هیچ شتێکی خراپ بە زمانت ناکەی. تەقوای قاچمان چییە؟ قاچمان ئاگامان لێی بێ نەچین بۆ شوێنی خراپ. بۆ ئەو شوێنانە بڕۆین کە شایستەن بۆ ئەو شوێنانە بڕۆین کە خوای گەورە پێی خۆشە. تەقوای دەستەکانمان ئەویش ئەوەیە وریای ئەو دەستانە مین بەو دەستانە شتی حرامکراو نەخۆین. هەرچی شتی باش هەیە پێی بکەین. هەرچی شتی باش هەیە پێی بنووسین. حتا ئێستا لە سۆشیاڵ میدیای ئاگادار بە پەنجەکانت دەست ئەوە تەقوای دەست ئەوەیە کە شتی خراپ بۆ هیچ کەسێ نەنووسی. کۆمێنتی ناشرین بۆ هیچ کەسێ مەنووسە. باسی خراپی هیچ کەسێ مەکە. شتێک مەنووسە کە کەسێ دڵی عەزێت بخوالێت. کەواتە ئەمانە هەمووی تەقوایە. ئەمانە هەمووی فێری تەقوامان ئەکەن. کەواتە تەقوا ئەبێت بە هەموو جەوارحەکانمان ئێمە لە متەقین بین. بۆی بیرتانە خەمەوە کاتێک کە ئێمە لە متەقین بین بە تەقواوە پێشوازیمان لە مانگی پیرۆزی ڕەمەزانە کرد و لە ناو مانگی پیرۆزی ڕەمەزانە لە متەقین بووین ئەوە ئامانجەکەی ڕۆژووکردنمان بەدەست هێناوە. لعلکم تتەقون لعلکم تتەقونمان بەدەست هێناوە. جا بۆیە چوار پاداشتە گەورەکەشمان دەستەکەوێت. چوار پاداشتە گەورەکە ئەزانن چی بوو؟ لێخۆشبوون بوو لە هەموو گوناحەکانمان و عتق من النار گردنمان ئازاد دەبێت لە ئاگری جەهەنەم. هەر ئەوەنە کە نووسرا فلانە کەس عتق من النار گردنی ئازا بۆ لە ئاگری جەهەنەم ئیتر ئاگری جەهەنەم نابینیت. هاچەند خۆشە، هاچەند مژدەیەکی زۆر زۆر گەورەیە، هاچەند پاداشتێکی گەورەیە. و دواتریش وەک وتمان کنوز من الحسنات گەوهەرێک لە چاکەکاری کە چاوەڕێتەکە. و دواتریش وەڵامدانەوەی سەر جەم دوعا و پاڕانەوەکانمان کە لە ڕەمەزانە زۆر دوعاکەین زۆر ئەپاڕینەوە. ئەگەر لە متەقین بین خوای گەورەیە لە پاداشتەکانی ئەویش ئەوەیە کە هەموو دوعاکانمان گیرا ئەکا. جا ئەمە زۆر زۆر گرنگە. ئا بەم شێوازە ئێمە پێشوازی لە مانگی پیرۆزی ڕەمەزان بکەین ئەزانی چەند فرسەتێکی گەورەیە بۆ ئێمە کەواتە بالەدەستی نەین.